وا بیر دەکاتەوە فەلسەفە دوورە لە ژیان، لە ڕاستیا ڕاستە، فەلسەفە دوورە لەو ژیانەی کە ژیانێکی نائاگایانەیە، ئێمە هەر کۆمەڵگایەک نەریتەکەی وەردەگرێت و ئیشی پێ دەکات بەبێ ئەوەی بیری لێ کاتەوە ئەرێ ئەمە بۆ وا دەکا؟ بەبێ ئەوەی بیر لەوە بکاتەوە ئەرێ باشە بۆچی فەرزەن ئەم شتە لە ناو ئەم کۆمەڵگایە باش نییە کەچی لە کۆمەڵگایەکی ترا ئەعتیادیە؟ لێرەوە فەلسەفە ناتوانێت تەعلیماتت بداتێ لەبارەی ئەو ژیانەی کە پێی دەژی، یانی وەکو چۆن هەر کەسێک لەو کەسانە یانی ئەوانەی کە خۆیان کۆمەلگا دەبەن بەڕێوە وا دەبینن کە کۆمەلگا دەبەن بەڕێوە دەتوانن تعلیمات بدەن بە ئینسانەکان کە چۆن بجوڵێنەوە ئیتر لە خەتیبەکانەوە بیگرە خەتیبەکان بە مەبەسم لە خەتیبەکان تەنها خەتیبی مزگەوتەکان نییە یانی هەموو ئەو خەتیبانەی کە خوتبە دەدەن لە کەناڵە جیاجیاکانەوە یانی لەبەرەوە لێرە ئێمە کە دادەنیشین بیر لەوە دەکەینەوە لەگەڵ تێکستێکی فەلسەفیا بڕین حتمما دەبێ ئەم شانە لە پێشچاو بگرین دەبێەوە لە پێشچاو بگرین کە فەلسەفە ئێمە دەباتە ناو ناساندنی ژیانێک کە ئەو ژیانە ئەگەر بێت و لە کەسێکا ئەم ژیانە بێتە ئاراوە لەوانەیە کەسێک بێ بە نسبەت کۆمەڵگاکەیەوە کەسێکی غەریب بێت، کەسێکی سەیر بێت. هەر ئەوەیە لە محاوەرەی سوکراتە زۆر جار سوکرات دەڵێ لەوانەیە پێتان سەیر بێ کە ئەمە ئاوایە. لە کاتێکیشا ئەگەر ئێمە بە عەقڵ بیرکەینەوە سێر دەکەین ئەو هەنگاوەی سوکرات دەینێ هەنگاوێکی دروست و ڕاست و حەقە. بەڵام لە عەینی کاتیشا ئەم هەنگاوەی کە سوکرات دەینێ و حەق و ڕاستە لە لامان سەیرە کە ئینسان ئاوا بێت. یانی بە مانایەکی تر ئێمە ئەو ژیانەی کە پێ ڕاهاتوین وای لێ کردوین بەلامانەوە سەیر بێ کەسێک ڕاستگۆ بێت، کەسێک حەق بێت، کەسێک لە شوێنەکە حساب بۆ شتانە نەکا کە ئێمە حسابی بۆ دەکەین لە هەڵوێستگیرییەکە، ئەمە شتێکی سەیر دەردەچێت لای ئێمە. لە کاتێکا خۆی ئەمە چییە؟ ئەوەی شتێکی سەیرە بە نسبەت ئینسانەوە لە ڕاستیا ئەو درۆ و دەلەسەیە کە ئێمە ڕۆژانە لە دەیبینین و هەستیشی پێ دەکەین و خۆشمان دەزانین لەناو درۆیا دەژین و ئەمای کە کەس لەگەڵ کەسا ڕاز نییە و دەزانین بازار هەمووی ساختەچێتیە و دەزانین ئەمە خۆی لە ڕاستیا سەیرە. یانی سەیریەکە لەویایە سەیریەکە لەویا نییە کە ئینسان چاک بێ سەیرەکە لەویایە کە ئینسان چاک نەبێ سەیرەکە لەویا نییە کە ئینسان ڕاستگۆ بێ ڕاست بێت سەیرەکە لەویایە کە ئینسان ڕاست نەبێت بەڵام کاتێک کە شتەکان ژیان لەسەر ئەساسی کۆمەڵە تەوەهمات دامەزراوە و بیریش ئەم فەحسی ئەم تەوەهماتانەش نەکراوە وەکو یەکێک لەو ئێنانەی کە سوکرات هەر لێرە دەڵێ دەڵێ ئەگەر ژیانێک تاقی نەکرێتەوە شیاوی ئەوە نییە تۆ پێی بژی شیاوی ئەوە نییە ئەو ژیانە پێی بژی بچیتە ناوی لەبەرەوە فعلەن کاتی ئێمە دەچینە بەردەم فەلسەفە وا تەسەور دەکەین دەچینە بەردەم شتێک گوتنێک دەقێک کە باسی چیمان بۆ دەکات باسی عالەمێکی میسالیمان بۆ دەکات میسالی بەو مەعنا باوە بازاڕیەی کە هەمووی ئاوات هینی دەکات کە میسالی یانی ئەو شتێک کە واقعی نیە خەیاڵیە وەهمە لەبەرەوە لێرە هەست دەکەم تۆزێ بۆ ئەوەی بچینە ناو ئەو عالەمە کە فەلسەفە نیشانمان دەدا جۆرێک لە ئامادەباشی جیاوازمان دەوێت لەوەی کە هەیە جۆرێک لە ئیستعدادێکی ترمان دەوێت هەناسەیەکی ترمان دەوێت و سەبرێکی سەبرێکمان دەوێت بۆ ئەمە لەبەرەوە چوون بۆ ناو ئەو عالەمە ئێمە لە ناو ئێمە کۆمەڵە بەربەست دانراوە هەر لە منداڵیەوە ئەم بەربەستانەمان ئێمە بۆ دروست کراوە کە بیر لە شتی ئەوا بکەینەوە بۆ نمونە هەر لە منداڵیەوە لەوانەیە من خۆم وەکو من کە منداڵ بووم ئامۆژگاری کراوم کە سقە بە کەس نەکەم خەڵکی ڕاست نەماوە دەبێت زۆر ئاگام لە خۆم بێ یانی من وەکو جەنگاوەرێک ئامادە دەکرام بۆ ئەوەی بچمە ناو کۆمەڵگا بژیم وەکو کەسێک دایمە دەبێت چی بکەم دەبێ حەزەر کەم و دایمە دەبێ ئەو دەوروبەرم کە هەیە گومانی لێ بکەم. ئەی کاتێک کە ئێمە ئاوا پەروەردە کراوین و لەناو ئەو کۆمەڵگا هاتووینەتە ئاراوە و بیرکردنەوەمان دامەزراوە، جیهانبینیمان دامەزراوە لەبارەی ژیان و کۆمەڵگا و ئەمە حەتمەن سەختە ئێمە بچین بەرەو جیهانێکی تر کە جیهانی ئەو شتانەیە کە ئێمە کە لە خەیاڵی ئێمە وا چێنراوە کە ئەم جۆرە لە ژیان ژیانێکی چییە؟ میسالیە. تەنانەت یانی بیرکردنەوە دینیەکانیش ئەوەی کە ئیعتیقادیەکان کە هەن ئاوا بیر دەکەنەوە کە ئەو ژیانەی کە کراوە بە میسال ئەو ژیانە ژیانێکە نابێ بیری لێکەینەوە ینی هەبێت لە واقع ئەمە کەسانێک بەو ژیانە ژیاون وەکو وابێ کە ئینسان نەبن وەکو وابێ کە ئەمانە لە ئاسمانەوە هاتم نەخوارێ وە ئەمە تۆ ئەو ئیمکانیەتە بۆ ئەو ژیانە ژیانێکی ڕاست تۆ لە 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 ئینسان دەسێنیتەوە لێرە تۆ بە ئینسان دەڵێی ئەی ئینسان تۆ ئیمکانیەتی ئەوەت نییە بەو ڕاستیە بژی هەرچەند لە ناو تەریخا خەڵکانێک گەبوون بە ڕاست ژیاون ئیتر ئەلێرەوە ئێمە دایمە لە ناو هیچ هەوڵێک لە ناو ئێمە هیچ محاوەلێک لە ناو ئێمە دروست نابێ بۆ ئەوەی ئێمە چی بکەین بیر لەوە بکەینەوە چاک بژین یانی لە ناو چاک بوونا بژین بۆچی چونکە وا تەسەور دەکەین وا خراوەتە مێشکمان کە ئەم جۆرە لە ژیان ژیانێکی خەیاڵیە و هەر کەس هەوڵی بۆ بدا شێتیە و چوزانم کۆمەڵە شتی هەن کە بە گوێ هەموومانا دراون چ لە عایلە لەناو عایلەکانمانا چ لە دەرەوە چ لە هەر شوێنێکی تر ینی بە معنایەکی ترە و سیستەمە کۆمەڵایەتیە بۆ پاراستنی خۆی دایمە چی دەکا ترسێک لە تۆ دروست دەکا، نائومێدیەک لە تۆ دروست دەکا، کۆمەڵە شت لە تۆ دروست دەکا، ئەمانە دەکاتە بەربەست بۆ ئەوەی کە تۆ بچیت بیر ئەسڵەن لەوە بکەیتەوە کە بە ژیانێکی چاک بژیت. بیر لەوە بکەیتەوە لەگەڵ ئینسانە هاو بوونەکانتا پێکەوە بیرکەنەوە بە چاک بژین. ئەمانە هەمووی بەربەستن لە ڕاستیا. لەبەرئەوە ڕۆشتن بۆ ناو عالەمی فەلسەفە ئاسان نییە، سەختە و ئامادەییەکی باشی دەوێ و دەبێ فعلەن تۆ بتانی ئەو بەربەستانە ببڕی کە لە منداڵیەوە لە لای تۆ دروست کراون بۆ ئەوەی کە تۆ نەکەر ئەسڵەن بچی بەرەو ئەو جیانە لە بیرکردنەوەشە نەک لە ژیانی واقعیە ینی ئەسڵەن بیریشی لێکەیتەوە ینی بیرکردنەوە لە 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 لەوەی کە تۆ لە لە چاکبوون لە ژیانێکی چاک لە ڕاستیا بە شکڵێکی نائاگایانە لە ناو ئێمە قەدەغە کراوە. قەدەغە کراوە بەو مانایەی کە کراوە بە شتێک تۆ بیر مەکەرەوە ڕاست لە ناو دنیا نەماوە هەمووی ناڕاستن. ئەم قسانەی کە لە زمانێکی شەعبیەوە دێتە دەرێ کە ڕۆژانە ئێمە دەیبیسین ئەمانە تەبەن هەمووی ئەو ئومێدی ئێمە دەکوژێ بە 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 ژیانێکی چاک نائومێدمان دەکا تاریکمان دەکا پەستمان دەکا، وامان لێ دەکا فعلەن ئیتر واز لەو ئامانجە ڕاستەقینە بێنین لە ژیانا، لە بوونا کە عیبارەتە لە دامەزرانی ئەم ژیانە. بەرەو چی بڕۆین؟ بەرەو ئەو ئامانجە جوزئیانە، مادیانە بڕۆین کە هەر یەکە لای خۆی کردوویەتی بە ئامانج و جۆدی بۆ دەکا و ئەو ژیانە کە هەموومان دەزانین هەموو کەسێک لەم کۆمەڵگایە هەوڵی بۆ دەدا شەهادەیەکی باشە دەستی کەوێ، خانوویەکی باشە چوزانم، پارەیەکی باشە، ئەوەی کە بژێوییەکی باشە. بتوانێ شانسی ئەوەی هەبێ بچێتە ئەو شوێنانەی کە شوێنی هینن ینی شوێنانێکن کە شوێ بۆ خەڵکێک کە پارەدارە دەچێتە ئەو شوێنانە ئەم شتانی کە ئێوە هەمووی دەیبیستن ئەوەی کە شەڕەکەی لەسەر دەکرێت چوزانم چەند ساڵی ئەمە شەڕ لەسەرم شتانە دەگەین لە هەموو شوێنێک شەڕە لەسەرم شتانە ئەمانە تەبان هەمووی سەبەبەکەی چییە ئەوەیە کە ئێمە نائومێد کراوین بەرامبەر بە چی؟ بەوەی کە بتوانین ژیانێکی چاک دامەزرێنین، ئەو ژیانە چاکەش تەبعەن یەکێک لەو مەجالانەی یا ئەو تێکستانەی کە بەرەو ئەو ژیانە چاکە تەشجیعمان دەکا و پێمان دەڵێ ئینسان تۆ دەتوانی چاک بیت چییە؟ فەلسەفەیە.